چی من وتیایم ئێرە خانەقینیمە هەر خانەقین زیاتریش نێریمە من خانەقین شیرینترین عشقە لامە و لە هەر عشقێک دڵم بشکێ ئەرا عشقەکەی ئەیتیامە من خانەقین چمای وشید هەناستەمە چمای دڵمە لە ناو لەشم چمای وشید چەوڕاستمە من یەک چرکە لە خانەقین لە سای ئەڵوەناژیەمەی چوینە مقەددەسە لامە و سەرجەم ئەی دنیانیەمەی من خانەقین و تاکە ڕاستی خۆم زانم و تەنیا هەر ئەی ماڵمە لە هەر شوێنێک بووم میوانم من خانەقین سەروەری گژیانمە پشت و پەنای تەنیاییمە و هەر خانەقین باوانمە خانەقین قوبڵەی عشقمە من خانەقین مەزارمە کەس وە کفر نەزانیگە قەومێ خانەقین شارمە قەومێ خانەقین شارمە